Graves Ophthalmopathy واتە غوددەی چاو. ئەم غوددەیە چییە؟ ئەم غوددەیە بریتییە لەو غوددەیەی کە لەگەڵ غوددەی هارا ئەبێ، واتە ئینسانەکە ملی گەورە ئەبێ، غوددەکەی بەرز ئەبێ، نیشانەکانی غوددەی تیا دەرەکەوێ، 30% تا 50ی ئەمانە غوددەی چاویان تیا دەرەکەوێ، واتە ئەم نەخۆشە چاوی ئەپەڕێتە دەرەوە بەو شێوەیە. جا زۆر جار چاوێکێتی، زۆر جار دوو چاوێتی. ئەمە هەردووکی ئەبێ کە پێی ئەوترێ Exophthalmos یا پێی ئەوترێ Proptosis. هەردوو ئەمانە ئەبن. ئەگەر ئەم غوددەیە ڕەبتی موباشری بە چاوەوە هەبوو، مەرج نییە بە چابوونی غوددە دەرەقیەکەی غوددەی چاوەکەی چابێ. زۆر جار نەخۆش لەمە تێناگا ئەڵین الحمدللە غوددەکەت کۆنتڕۆڵە هیچ کێشەیەکی نەماوە بە عیلاجەکان زۆر زۆر باش بووی ئەڵێ کاک تۆ ئەی چاوم ئەو دەرپەڕینەی هەر ماوە بۆ سوعبەت پێی ئەڵین بە مناڵی دوعایان لێ نەکردووی بڵێن چاوت دەرێ ئەوە چاو دەرهاتنە کە کورد کاتی خۆی زوو پێی زانیوە کە چاو دەرهاتن زۆر نیشانی تری لەگەڵایە کە ئینسانەکە پەکەخا وەکو تیرێک وایە کە بیدا لە دوو نیشانە مەرج نییە کە غوددەکە چا بۆ چاوەکەی چابێتەوە بەڵام زۆرینەی کات بە چارەسەری غوددەکە چاوەکەش چاکەبێتەوە لەوانەشە هەر بەو شێوەیە بەردەوام بێ لەوانەشە پێویستی بە دکتۆری چاو بێ زۆر جار ئەم چاوە بە شێوەیە دەرەپەڕێ سوورە بێتەوە قەپات نابێ کە ئەمە نیشانەیەکی خراپە نەخۆشەکە لەم کاتەیا ئەبێت سەردانی دکتۆری پسپۆڕی چاو کا بۆ ئەوەی کە پێڵۆکانی بێنێتەوە یەک بۆی کە چاوەکانی نزیک کاتەوە چاوەکەی وشک نەبێتەوە و لە کوێریەوە بە دوور بێ بۆیە زۆر زەرورە ئاگاداری نیشانەکان بین کە لە ئازارێکی بەسیتەوە دەست پێکات هەتاوەکو دەرپەڕینێکی زۆر هەتاوەکو قۆرحەک بوونی قەڕنیی چاو هەتاوەکو حەدی کوێری بەڵام لە فەزڵی پەروەردگارەوە تا ئێستاکێنە نەخۆشی ئێمە نەگەیشتۆتە ئەم قۆناغە ترسناکە کە پێویستی بە چارەسەرێک بێت ترسناکی بۆ سەر چاوەکانی یاخود بۆ سەر بینینی دروست کا.